بەشی یەکەمی باسکردنەکەم دێینە سەر dualism. نار و جەنە کە بە دۆزەخ و بەهەشت، ئەو دوانەش dualism ی دروست بوون. بەڵام مەحوی باس لەو چ ئەکات؟ باس لە ڕەوتی پوچی ئەکات لە دنیا، چونکە دنیا هەرچی لە دنیا هەیە، هەرچی ئەیکەی و هەرچی بکەی، لە کۆتاییەکەی چیا؟ مردنە. مەحوی جا مەبەست لێرە، مەبەستم ئەوەیە عەشق ئەڵێت دەبی چ بی؟ دەبی توانەوە بی، توانەوە لە نێو مەعشوق وە بکەی، کاتێک ئەو هات تۆ نەمێنی و سەری خۆت لە ڕێی مەعشوقەکەت دابنێی. لە کێشی سێیەم، کێشی ڕەمەڵی هەشتی مەعزوف، کێشەکی 15 بڕگەییە، دابەش بووە بەسەر فاعیلاتون فاعیلاتون فاعیلون. ئەڵێ نەبووە قەت مەحوی وتی بوونی من و تۆ پێکەوە حوسنە ئاوی زیندەگی عیشق ئاگرێکە دڵبرێژ. ئەڵێ مەعشوق بە مەحوی گۆت، ئەڵێ ئێمە قەت پێکەوە کۆ نابینەوە، چونکە گۆتمان dualism چیە؟ Dualism ئەوەیە کە دوو شت دژیەک بن، بەیەکەوە هەرگیز کۆ نەبنەوە. لێرەش مەعشوق بە مەحوی ئەڵێ من و تۆ هەرگیز بەیەکەوە کۆ نابینەوە. دەگا هەر کەس بکا فەهمی ڕموزی مەعنەوی هیجر و وەسڵە نار و جەنەی ئایەتی لا یەستەوی. لەو. بکە و حاڵی من ببینە. بەڵام دولبەرەکەی لە وەڵامدا ئەڵێ تۆ شێخی باخودا و من شۆخی. بێت، بەڵام پێش ئەوەی بیکوژێت سیزیف چ ئەکات؟ وەسیەتێک ئەکات، ئەڵێ ئەگەر من مردم لاشەکەم لە گۆڕەپانێک فڕێ بدەن مەمنێژن. ئەویش. هەرێکەش واتایش خۆی هەیە، یانی بەسەرچوون مەبەستی بە هەڵەچوونیش هەیە. بالضبط بەڵێ بەسەرچوون، بەڵام لەو دێرەی ئەڵێت کە وەک لە دیوانەکەی خوێنینەوە.